سڵاوتان لێبێت، من ئاریان عەلی، کارمەندی ڕێکخراوی میوەپارێزی کوردستان لە سەنتەری ڕاهێنانی پەروەردەیی. لەم پارچە ڤیدیۆیەدا باسی شێوازی دەرشۆردن و ددان شتن دەکەین بۆ مناڵانی خاوەن پێداویستی تایبەت. ئەرێ قۆڵ هەڵکە. زۆر باشە، ئەوەی ئەملاش با تەڕ نەبێ. زۆر باشە، ئێستا ئاوەکە بکەرەوانێ با دەستمان تەڕکەین پێشەوەی دەستمان بشوێن. زۆر باشە، ئاوەکە بگرینەوە، ئاوەکە بگرەوە. زۆر باشە، با شامپۆی لێبین. یەک، دوو، سێ. زۆر باشە، باشە لەگەڵ منە ها سەیری ڕەسمان بکەین. یەکەم جار دەستمان ناولەپی دەستمان. زۆر باشە، پاشان سەیری هەنگاوی دووەم، ئاوا ناو پەنجەکانمان ئەشۆین. زۆر باشە، جوان جوان بە میکرۆب و پیسەکانی لێبێتەوە. هەنگاوی سێیەم پشتی دەستمان. Okay، زۆر باشە، پشتی دەستمان باتە ئەوی تریشیان پشت دەستەکەی تریش. زۆر باشە، ئاوا جوان جوان. پاشان هەنگاوی چوارەم پەنجە گەورەکەمان وەپاکەینەوە. زۆر باشە، دەستەکەی تر. ئافەرم. هەنگاوی پێنجەم دەستمان ئاوا بەناو نینۆکانەوە پاک بێتەوە لە دەستمان بەم شێوەیە. ئافەرم دی. زۆر باشە، هەموو جوان. هەنگاوی شەشەم ناو لەپی دەستمان پاکەینەوە. دەستەکەی تر. زۆر باشە. هەنگاوی حەوتەم مەچەکمان جوان جوان ئەوەی تریشیان. زۆر باشە. هەنگاوی هەشتەم ئاوەکە ئەکەینەوە. زۆر باشە، جوان جوان پەلە ناکەین بۆ باشی بۆی هەموو کەفەکە کە دەستمان بێتەوە ناو پەنجەکانیشمان دەستی دەستمان. زۆر باشە، زۆر باشە. جا ئاوەکە بگرەوانێ تەواو. ئەوەی کە ئەمانەی لێرە ئەنجامی دەین دەرشۆردنە، ئەو هەنگاوانەی کە لە دەرشۆردنە بەکاری دەهێنین سەرەتا ئەبێ جوان بەلۆعەکە بکرێتەوانێ دەستمان تەڕ کرێت، دوای تەڕکردنەکە ئاوەکە بینەوە بۆی هیچ ئاوەک بە زیادە نەڕوات. پاشان ڕەسمێکمان هەیە کە ئەتوانن بەکاری بێنن، زۆر گرنگە بۆ مناڵی خاوەن پێداویستی تایبەتی، ئەویش چەند هەنگاوێک بۆ ڕوونەکاتەوە کە شێوازی دەرشۆردن چۆنە. خاڵی یەکەمیان دوای ئەوەی کە دەستمان تەڕ کردووە شامپۆ بەکارێنین بڵاوەکەینەوە بەناو دەستمانە، پاشان ناو پەنجەکانی دەستمان لە دیوی پشتەوە بە هەردوو دەست بەکارێنین. لە خاڵی چوارەمە پەنجەی گەورەکانمان بەم شێوەیە پاڵەکەینەوانێ. لە خاڵی پێنجەمە کە وەک لە ڕەسمەکەدا ئاماژە بۆ کراوە هەردوو پەنجەکانمان گیرۆدەی دەستی یەکترەکەین و بەم شێوەیە ئیسوڕێنین بۆی بە تەواوەتی پاک بێتەوانێ. لە خاڵی شەشەمە ناو لەپی دەستەکانمان پاکەکەینەوانێ. لە خاڵی حەوتەما بە تەواوەتی مەچەکمان جوان پاکەکەینەوە بۆی هیچ شێوەیەک میکرۆب و ڤایرۆسێک لەسەر دەستمان نەمێنێتەوانێ. لە خاڵی هەشتەما کە کۆتایی خاڵەکانە جوان دەستمان ئەشۆین و بۆ ئەوەی هەموو کەفەکەی لەسەری بڕوات و هەر شتێکی پێوە بێت لێبێتەوانێ.